جوانترین شتی کوردستان دیمنو شاخ و دشت و کێو و دۆڵەتی و خۆشترین دەنگی قاسپەی کەوەکانە ئێستێ ئێمە گوێمان لێیەتی لەگەڵ جریوەی بولبولەکانە هێشتا سەعات 12 نیوەڕۆنە بۆ ئێمە زیاتر لە 30 کیلۆمەترمان بڕیوە لە شاری سلێمانییەوە هاتوینەتە دامێنی ئەو چیایی کە ئەکەوێتە پشت گوندی دوکانیان لە سەر و عربەتەوە لە نزیک سلێمانی لێرەوە دکتۆر هەڵگورد جافم ئامادەکار و پێشکەشکاری بەرنامەی چارە لە کەناڵی کورسات نیوز جوانترین پیرۆزبایی هاتنی نەورۆزتان لێ یەکەم ئومێدەوارم کە ئەم نەورۆزە و سەرجەم ڕۆژەکانی ژیانتان کامەرانی و دڵخۆشی بێ ئومێدەوارم ئەم ساڵ بێتە سەرەتای زووڵە بۆ هەمووتان هاوڕەکانم کە لەگەڵمان ئەمڕۆ کاک جیهان و کاک ئەحمەد و وا هەروەها کاک فەیرۆز کە عەزەتی کێشا و وێنە هەبێ